لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد سيد الأولين والآخرين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی سیرەی پاکی پێغەمبەری نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ، شەمائیلی بەرز و بەنرخە، بە تایبەت شەمائیلی خەلقی کە خوای گەورە چۆن ئەم پێغەمبەرەی دروست کردووە. لە خزمەت کتێبەکەی جەنابی مامۆستای مدەڕیساین الوردة العنبریە فی سیرة حضرة خیر البریە، چۆنیەتی دروستکردنی پێغەمبەری خوا لەلایەن پەروەردگارەوە لە ناو بەشەریەتا بەڕاستی جیاوازی و تەوفیرێکی زۆر زۆری هەیە. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا إذ بعث فيهم رسولا من أنفسهم وفي الرواية من أنفسهم. ئەنفەس و ئەنفوس دوو شتی جیاوازە. خوای تبارک و تعالی لە قورئانا ئەفەرموێت لقد من الله على المؤمنین اذ بعث فيهم رسولا من انفسهم. ئەمە معنایەکیە خوای گەورە بە تحقیق بەڕاستی پێغەمبەرێکی ناردووە بۆ ڕەوانە کردوون بۆ ئەوەی کەوا خەڵکی ڕێنمونی بکە لە کوفر و ضەلالەتەوە بۆ ڕێگای صراط مستەقیم و بۆ کاری چاکە و باشە، بۆ سەرکەوتن و بۆ عیزەت، بۆ نەجات بوون لە کوفر و ضەلالەت. جا فەرمێت بعث الله من أنفسكم لقد جاء لقد من الله على المؤمنين. خوا منەت ئەکا بەسەر موسڵمانانە کە پێغەمبەرێکی بۆ ناردووە بۆ ناردوون لە نەفسی خۆیان. ئەمە ڕوایەتێک لە ڕوایەتێکا فەرمێت لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم، یعنی لە باشترینی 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 قەبیلە و تیرەکان و خەڵکی هەموو خەڵکی بەڕاستی. ئەنفەس ئەنفەس تەبعەن لە ناو بەشەریەتە ئەم پێغەمبەرە نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ، حەتا خەلقیەتی پێغەمبەری خوا، جسمی پێغەمبەری خوا تەوفیری بووە لەگەڵ باقی بەشەریەتی ترا، لەگەڵ باقی مەخلوقاتی ترا، بە مەلایکەیشەوە، بە پێغەمبەرانیشەوە سەڵات و سەلامیان لەسەر بێ. تەبعەن باسمان کرد سەری مبارەکی پێغەمبەری خوا، چاوی مبارەکی پێغەمبەری خوا، گوێچکەی مبارەکی پێغەمبەری خوا، بیستنی، حتا دەستی مبارەکی، ورگی پێغەمبەری خوا، قاچ و دەست و ڕۆشتن و مەسەلەی حەرەکات و سەکەناتی پێغەمبەری خوا زۆر زۆر جیاواز بووە لە باقی مەخلوقاتی تر. لە هیچ شتێکا کەس ناگاتەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، لە بیستنا، لە بینینا، لە وتە شیرینیە، یەعنی بەرحاڵ لە بەژم و بەژن و باڵا، لە جوانی و هەیکەل و سیما، لە ڕۆشتنا، لە ئازایەتیە، لە نەبەردیە، لە سەخاوەتە. ئەمانە کۆمەڵە سیفاتێکن خوای گەورە بەم پێغەمبەرەی داوە، بۆیە پێی ئەفەرموون لقد من الله على المؤمنین اذ بعث فيهم رسولا من انفسهم وانفسهم، هەردووکیان واریدە. ئازیزان خۆشەویستان، ئەمڕۆ باسی بۆنی پێغەمبەری خوا ئەکەین صلی الله علیه وسلم، بۆنی جەستەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، جسمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆنی چۆن بووە؟ ئایا وەکو هەموو ئینسانێک کە بەڕاستی کە خۆی نەشۆری و عارەق خا بۆنەکە بۆنەکە ناخۆشە، ئایا بۆنی پێغەمبەری خوا صلی الله علیه ئاوا بۆنی ناخۆش بووە؟ ئەگەر بۆنی ناخۆش بووە ئیتر بەڕاستی لەگەڵ بەشەرەدا فەرقێکی نییە، تەوفیر و جیاوازیەکی نییە. بەڵام جەنابی مامۆستای مدەڕیس وەک لە سیرە دەری هێناوە ئەفەرموێت و ئەمما طیب ریحه و عرقه، ئەمما بۆنی عەتری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و بۆنی عرق و جسمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فقد كانت الرائحة الطيبة صفته وإن لم يمس طيبا. ئەفەرموێت بۆنی ئەو پێغەمبەرە نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ وەکو لە سوننەتا وارید بوو بێ و لە سیرەی پاکیا بۆ ئێمە گەشت بێ، ئەفەرموێت ئەگەر دایمە بۆنی خۆش بووە، ئەگەر دەستیشی نەدابێ لە عەتر، لە میسک و لە عەنبەر، لە بۆن و لە گوڵاو، پێغەمبەر خۆی بۆن خۆش بووە. پێغەمبەر خۆی بۆن خۆش بووە. ئارەق ئارەقی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە بۆنی نێرگس و میسک خۆشتر بووە. نێرگس ئارەقی ئەندامی تۆیە، بۆیە پەسەندە ئەو ڕەنگ و بۆیە. ئەمە جەنابی مامۆستا فەرمێ نێرگس ئارەقی ئەندامی تۆیە، یعنی بەهۆی عرەقی ئەندامی تۆ ڕژاوە سەر ئەرز، ئەو بۆنە خۆشە و ئەو گوڵە جوانە دروست بووە، بۆیە ئاوا بۆنی پەسەندە و بۆنی خۆشە. جا حەزرەتی ئەنەسی کوڕی مالیک خادم و خوددامی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت ما شممت ريحا قط ولا مسكا ولا عنبرا أطيب من ريح رسول الله. ئەفەرمێ واللهی بۆنم نەکردووە هەرگیز، میسکم بۆن نەکردووە، عەترم بۆن نەکردووە، عەنبەرم بۆن نەکردووە کە ئەندازەی بۆنی پێغەمبەری خوا خۆش بێت. بۆنی پێغەمبەری خوا لە میسک و عەنبەر خۆشتر بووە. ئەمە ئەسحابێکی پێغەمبەری خوا ئەفەرمێت. ئەمە خیلقەتی پێغەمبەری خوا بووە. بۆیە دروستکردنی پێغەمبەری خوا لایەن خواوە لە بەشەرێت زۆر جیاواز بووە. بەڵێ بەشەر بووە، گۆشت و خوێن بووە. محمد بشر وليس كالبشر بل هو ياقوتة والناس كالحجر. ئازیزان خۆشەویستان، ئوم عاصم، ئوم عاصم خێزانی عوتبەی کوڕی فەرقەدی سولەمی بووە. چوار خێزانی بووە. ئەم سەحابەی پێغەمبەری خوا چوار خێزانی بووە. ئەڵێ ئێمە ئەم چوار خێزانەی عوتبە منافەسەی یەکتریمانەکرد لە دروستکردنی عەترا بۆ ئەوەی عوتبە بیدا لە خۆی و بۆنی خۆش بێ. ئێمە ناو یعنی ئێمە خێزانەکانی عوتبە ئەم بۆ نەخۆشانەمان دروست کرد بۆ ئەوەی کەوا عوتبە بۆنی خۆش بێ و شانازیش بکەین لای عوتبە بۆنی کامان کامان خۆشترە. یعنی خێزانەکان ناخوانە منافەسەیان بوو بۆنی کامان خۆشترە ئەی عوتبەی مێردمان، بەم شێوازە ئەفەرمێ. بەڵام بۆنی عوتبە خۆی بۆنێکی زۆر خۆش بوو، زۆر عەجیبمان لێ هاوە. ئەڵێ ڕۆژە پێم وت فقلت له يوما إنا نجتهد في الطيب ولا أنت أطيب ريحا منا. ئەی عوتبەی مێردی ئێمە، ئەمە ئوم عاسمە فەرمێ، ئێمەی خێزانەکانی تۆ هەوڵ ئەدەین بۆنێک دروست کەین بزانین بۆنی کامەمان خۆشترە لای تۆ خۆشەویستتر بین، بەڵام سەیرەکەین بۆنی تۆ خۆت لە بۆنی ئێمە خۆشترە. حکمەتەکەمان پێ بڵێ چییە؟ ئەفەرمێ عوتبە فەرمووی فقال أخذني السرة على هدي رسول الله صلى الله عليه وسلم. ئەفەرمێن نەخۆشینێکی جەلدی ڕووی تێکردم، نەخۆشینی پێست ڕووی تێکردم وەکو خورین و سووربوونەوەی گیان و زۆر ناڕەحەت بووم. ئەفەرمێت لە سەردەمی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فأتيت هاتمە خزمەتی رسول الله فشكوت إليه ذلك، شکاتی حاڵی خۆم لا کرد، شکاتی حاڵی لە خۆم لا کرد، یا رسول اللە تووشی ئەم نەخۆشیە بووم کە نەخۆشی پێستە، خۆم قیز لە خۆمەکەم، ناڕەحەت بووم، بێتاقەت بووم. فأمرني أن أتجرد فتجردت وقعدت بين يديه. پێغەمبەری خوا ئەمری پێکردم، فەرمی خۆت ڕووت کەرەوە. خۆم ڕووت کردەوە، لیباس لەبەری خۆمان نەیەڵا. پێغەمبەری خوا فەرمووی فەرمووی وألقيت ثوبي على فرجي، بەڵام عەیبی خۆم داپۆشی لە بەینی ناوک و ئەژنۆما. چۆن ئینسان ڕاتە لای دکتۆرێک ئەگەر نەخۆشینی پێستی بێ ئەڵێ دکتۆر نەخۆشینی پێستمێ، دکتۆر ئەڵێ ئادەی خۆتم بۆ ڕووت کەرۆ با جسمت ببینم، بەڵام خۆ عەورەتی داپۆشراوە. پێغەمبەری خوا فەرمووی غەیری عەورەتت هەموو گیانە دەرخە، بەینی ناوک و ئەژنۆ عەورەتە بۆ پیاو. ئەوەی ئەفەرمێت دامپۆشی، ئیتر شان و مل و قاچ و قولم ڕوت کرد. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەسەر سەرمەوە ڕاوەستا بوو، فنفث فی یده، فوی مبارەکی کرد بە دەستی خۆیان پێغەمبەری نازدار، ثم مسح ظهری، ئینجا هێنای بە دەست بە شانما بە پشتما پێغەمبەریان صلی الله علیه وسلم، و بطنی هێنای بە سکما بيده فعبق بي هذا الطيب من يومئذ. ئەفەرمێت هەم نەخۆشیەکەم لەسەر نەما، هەم لەو کات و ساتەوە ئەو بۆ نەخۆشەی بە جسمەوە وەستاوە بە بەرەکەتی دەستی پێغەمبەری خوا حتا ئێستا لێ نەبووەتەوە. ئەمە بەرەکەتی جەستەی پێغەمبەری خوایە. سەحابە زۆر بە چاوی گەورەوە سەیری پێغەمبەریان کردووە. ئێستا خەڵکی وا هەیە دوور لە ڕووی جەنابتان بەڕاستی حەماقەتێکی تەواوی هەیە، ئەڵێ ئەگەر تۆ بڵێی بە پێغەمبەری خوا یارزۆ مشرکە بی. سەحابە چۆتێتی قوربان من ئەوە تەفەوتام، ئەی بۆ ئەم سەحابە داوای لە خوا نەکرد یەکسەر ڕاستەوخۆ بۆ چوو بۆ لای پێغەمبەری خوا؟ یعنی ئێمە لە ناو دینە حەقەت و مەجازمان هەیە، موەسیری حەقی و ئەسبابی عادیمان هەیە. پێغەمبەری خوا صلی الله علیه و شیفا لای ئەو نییە، شیفا لای خوایە، بەڵام سەبەبکارە پێغەمبەری خوا. حیات و ماتی پێغەمبەری خوا یەکسانە. حتا سەحابەکان ئەفەرمونون نەک ئێمە بەس بەرەکەتمان لە دەستی پێغەمبەر وەرگرت بێت، جل و بەرگەکەی پێغەمبەر لە دوای مردنی خۆی بۆ شیفا بەکارمان هێنا. دەبێ بڵێمە شیرکە و کوفرە؟ ئەمە حەدیثی بوخاری و مسلیمە، زیاد لە سەدان حەدیث واریدە لە خێزانەکانی پێغەمبەری خوا و لە سەحابەی معتەبەری ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەوان ئەفەرمون ئێمە جوبەی پێغەمبەرمان کردو بە ئاوا خواردومانەوە بە شیفا. ئەم سەحابە بەڕێزە ئەفەرمێت بە خێزانەکانی هیچ منافەزەی خۆتان مەگەن و خۆتان هیلاک مەکەن، من خۆم بۆنم خۆشە، پێغەمبەر بۆن خۆشی کردوم، نەخۆشەکەشم نەماوە. ئازیزان و خۆشەویستان، حتا ئەفەرمێت هەر ئەو سەحابە بەڕێزە کچێکی وەفاتی فەرموو، کچێکی وەفاتی فەرموو، لەوا بوون تەجهیزی جەنازەی بکەن و ئامادەی کەن و ئەمانە. تەبعەن بۆنی خۆش سونەتە بدرێ لە مردوو، بۆنێکی خۆشیان دەست نەکەوت. هاتنە خزمەتی پێغەمبەری خوا، وتیان یا رسول الله صلی الله علیه وسلم، ڕۆحمان فیدات بێ، بۆنی خۆشمان دەست ناکەوێ بیدەین لە کچەکەمان. پێغەمبەری خوا فەرمی قارورەیە بێنن، شوشە. فەرمی قارورە و شوشەیەک بێن و بیدەن بە دەستمەوە. قارورە و شوشەیەکیان هێنا. پێغەمبەری خوا زۆر جار لە کاتی وەحی عارەقێ کرد، عارەقی زۆر ئەکرد. فەرمی ئاوا دایە بەر عەرەقی خۆی و خستە ناو شوشەکە خۆی، بە دەست مبارەی خۆی عارەقی هاتە گیانی هاتە خوارەوە بە دەم و چاویا بە ڕیشی مبارەکە. ئەفەرمێ خستە ناو قارورەکە، فەرمی بڕۆن ئەمەی لێدەن. حتا ئەفەرمێت ئێمە لەسەر فەرمانی پێغەمبەری خوا عارەقی جسمی پێغەمبەری خۆمان برد دامان لە کچەکەمان کە ئەمان شۆری، نەک بەس ئەو جەنازە بۆن خۆش بوو بێت، بەڵکو ئەو مەنتەقە و ئەو شاری مەدینەش تا چەند ڕۆژێ بۆن خۆش بوو، ئەو ماڵەیش کە ئەو مردووی تیا شۆرا ناومانا فسموا بيت المطيبين، ناومانا ماڵی بۆن خۆشکەران یا بۆن خۆشکراو. بەم شێوازە یعنی سەحابەی پێغەمبەری خوا سەیری پێغەمبەریان کردووە صلی الله علیه وسلم. حضرت ئەنەس ئەفەرمێت كان رسول الله صلى الله عليه وسلم إذا مر في طريق من طرق المدينة وجدوا منه رائحة الطيب. پێغەمبەری خوا گەر بە کۆڵانێکی مەدینە، بە شاری ئەوە جام، بە گەڕەکی مەدینە بڕۆشتایە، بەڕاستی بە بۆنەکەیە ئەمانزانی پێغەمبەر لێوە ڕۆشتووە. ئەو گەڕەکە و ئەو محەلە و ئەو شاریعە، ئەو کۆڵانە بۆنی خۆشە بوو لە بەرەکەتی بۆنی پێغەمبەری خوا. وقالوا مر رسول الله صلى الله عليه وسلم من هذا الطريق. وعن جابر بن عبد الله ونحوه. ئەمە طبعا لە حەزرەتی ئەنو جابر و چەند سەحابەی باس کراوە، ئەیان زانی کە ئەم ڕێگە پێغەمبەری تیا ڕۆی، چونکە بە بۆنەکەیە ئەوەنە بۆنی خۆش بووە. حەزرەتی عائشە دایکی ئیمانداران فەرمی كان رسول الله صلى الله عليه وسلم أحسن الناس وجها. پێغەمبەری خوا لە هەموو کەس جوانتر بووە لە ڕووی جوانی دەم و چاوەوە. اینجا وأنورهم لونا، لە هەموو کەسێک لەونی جەستەی نورانیتر بوو، جوانتر بووە، ئەدرەوشایەوە. لم يصفه واصف قط إلا شبه وجهه بالقمر ليلة البدر. کەس نەیئەتوانی وەسفی پێغەمبەری خوا بکا ئیلا لە کاتی وەسفی پێغەمبەری خوا ئەی فەرموو وەجه و دەموچاوی پێغەمبەری خوا وەک مانگی 14 وایە. ئەبوایە وای بوو تا چون نەیئەتوانی وەسفی پێغەمبەری خوا بکا صلی الله عليه وسلم. وكان عرقه في وجهه مثل لؤلؤه. ئەو عەرەقە موبارەکەی کە بە دەموچاوی هاتە خوارەوە وەکو دڕ و مەرجان و لؤلؤ وابوو بە چاوی بە جەستەی پێغەمبەری خواوە صلی الله عليه وسلم. وأطيب من المسك الأصفر، لە میسک خۆشتر بووە. میسکی ئەسفەر زۆر میسکێکی یعنی ئەڵێ مادەیەکی ئەسڵیە، شتێکی ئەسڵیە، ئەمە لە میسکی ئەسفەر بۆنی خۆشتر بووە عەرەقی بۆنی پێغەمبەری خوا صلی الله، عەرەقی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. هەر حەزرەتی ئەنەس ئەفەرمێت دخل علينا رسول الله صلى الله عليه وسلم فقال قيلولة عندنا، ئەمەوێت تۆزێ قەیلولە بم. قەیلولە سوننەتە لە پێش نوێژی نیمەڕۆ. حتا علەمای طبی ئەمڕۆ سەلماندویانە ئەو خەوی پێش نیمەڕۆ وەک خەوی شەو دەرەچێت. ئەو قەیلولە سوننەتە کە سوننەتێکی تەرکراوە ناو ئێمە، ئاوا نیو سەعاتێک چارەکێ بەر لە نوێژی نیمەڕۆ ئینسان بخەوێت بۆ ئەوەی کەوا ئیسراحەتێ بکات مێشکی، نەک دوای نوێژی بەیانی بخەوێت، دوای نوێژی بەیانی نەخەوێتەوە، بەڵکو تا قەیلولە قەیلولە بخەوێ، ئیتر وەک وایە 2-3 سەعات لە شەوا خەوتبێت، ئەوەندە تەئسیری هەیە خەوی قەیلولە. فەرمی هاتوون قەیلولەیە بکەم. حەزرەتی ئەنەس فەرمی فعرق، لە خەوتنەکەیا پێغەمبەری خوا زۆر گەرمای بوو، عەرەقێکی زۆری کرد. وجاءت أمي، ئەفەرمووی دایکم هات. دایکی حەزرەتی ئەنەس هات وكانت محرما له من الرضاع، محرم بوو بە پێغەمبەری خوا لە ڕووی شیرۆ. دایکی حەزرەتی ئەنەس کە خزمەکاری پێغەمبەری خوا بوو فەرمی هات جاءت بقارورة فجعلت، ئەفەرمێت بە قارورەیەک و بە شوێکا و تسلت العرق فيها، ئەفەرمێ عارەقەکەی ئەکرد ئەگرت و ئەیکرد ناو قارورە و شوشەکە. فاستيقظ رسول الله، پێغەمبەری خوا خەبەری بووە، فقال يا أم سليم، ئەی دایکی سلیم، ما هذا الذي تصنعين، ئەوە تۆ چیەکەی خەریکی چیت؟ قالت عرقك يا رسول الله نجعله في طيبنا وهو أطيب الطيب، رواه مسلم. ئەفەرمێت ئوم سەلیم چیەکەی؟ فەرمی یا رسول الله ئەم عارەقەی جەستەی تۆ مبارەکە ئەیگرم بۆنی خۆشە، ئەمە یەکەمە ناو بۆنەکانی خۆمان بۆی بۆن خۆشتری کات، بۆن خۆشتری کات. ئەصحابی پێغەمبەری خوا ئابم شێوازی سەری پێغەمبەریان کردووە. بۆ ئەم پێغەمبەرە لە جەستەوە و خەلقی جەستەوە دروستکردنی جەستەوە لە مرۆڤ جیاوازتر بووە. ئینجا جابری کوڕی سمۆرە ئەفەرمێت أنه صلى الله عليه وسلم مسح خده قال فوجدت ليده بردا وريحا كأنما أخرجها من جونة عطار. ئەفەرمێ جارێ پێغەمبەری خوا دەستی دا لە کۆڵمم، دەستی ئەم پێغەمبەرە نازدارە ئەوەندە سارد بوو، ئەوەندە نەرم بوو، ئەوەندە بۆن خۆش بوو، ئەتوو لە ناو جەوەنەیەکی بۆن خۆشی عەتارەکانە دەرکرد بێ. جەوەنەی ئاو بووە زوو، جەوەنەی ئاو ها ئاویان تێکردووە، جەوەنەی عەتاریش هەبووە. ئەفەرمێت وەک ئەو جەوەنەی کە عەتری تیایە بۆنی خۆش تیا بووە، کە پێغەمبەر ئەو دەستەی دا لە کوڵمەم ئاوا سارد و نەرم و شل و بۆن خۆش بوو، ئەچوت لە ناو ئەو جەوەنەی بۆن خۆشە دەرهێناوە، جەوەنەی عەتارەکانە دەرهێناوە. ئەمە دەستی پێغەمبەری مبارەک بووە صلی الله علیه وسلم. و هەروەها ئەفەرمێت قال غیر غیری حضرت جابر ئەفەرمێت مسها بطیب ام لم یمسها، ئەفەرمێ ئەگەر پێغەمبەری خوا دەستی لە عەتر بایە و دەستی لە عەتر نەدایە، يصافح المصافح فيظل يومه يجد ريحها. ئەفەرمێ هەر کەسێک تەوقەی لەگەڵ پێغەمبەر بکردایە ئەو ڕۆژە 24 سەعات بۆنی دەستی و سەحابە هات کە پێغەمبەر تەوقەی لەگەڵا کردووە. هەر مناڵێ دەستی بەسەرا بهێنایە لە ناو مەلاڵەکانە، سەحابەکان ئەیانزانی ئەم دەسە ئەم مناڵە دەست پێغەمبەری خوا کەوتووە، پێغەمبەر دەستی بەسەرا هێناوە، بۆیە بۆ نیوە نەخۆشە. ويضع يده على رأس الصبي فيعرف بين الصبيان بريحها. ئەو مناڵە ناو مناڵەکان ناسراوە بە بۆنەکەیە کە ئەمە پێغەمبەری خوا دەستی بەسەردا، چونکە بۆنی دەستی پێغەمبەری لێتێ سەری ئەو منداڵە. ئەمە تەبعەن واقعا لە حیاتی سەحابە و پێغەمبەری خوا و ئەمە ڕووی داوە. ئایا ئەگەر کەسێک لە خەوا پێغەمبەری خوا ببینێ تەوقە و مصافحە لەگەڵ پێغەمبەرا بکا یا پێغەمبەر دەستی مبارەکی لێدا، ئایا ئەم بۆ نەخۆشە هەر دروست ئەبێتەوە بۆی؟ بەڵێ. ئەمە واقعەکە و لە حەدیثا پێغەمبەری خوا فەرمێتی بوخاریە فەرمێت من رآني في المنام فقد رآني حقا فإن الشيطان لا يتمثل بي. پێغەمبەر ئەوەی من بینێ لە خەوا حەقەت منی بینیوە، شەیطان هەرگیز خۆی ناباتە شێوەی من، ئەم عیزەتە خوا بە منی داوە، ئەوە خۆمم کە منی بینی بە لە خەوا. مامۆستا ئاریەکمان هەیە ئێستا لە حیاتایە، وتی واللهی وباللهی مامۆستا حیوانێکم قەرار دا و لە ڕێی خوا و مەولودی پێغەمبەری خوا، کەڵێن ڕێی خوا و مەولودی پێغەمبەرانی خوا لەبەر تۆ سەرێ بڕم لە خۆشەویستی ویلادەتی ڕەسول الله. ئەمە شرک نییە و کفر نییە. ئەمڕۆ وەهابیەکانی ئەمڕۆ ئەڵێن ئەمە شرکە و کفرە، چونکە غەڵەت لە نەسەکان حاڵێ بوون. هیچ کەسێک نییە پێغەمبەر بەخوا بزانێ، هیچ کەسێک نییە سوجدەی وە پێغەمبەر بەرێ. ئەڵێن پێغەمبەر عەبد و ڕەسول، محەممەد عەبد و ڕەسول، بەڵام عەبدێکی چۆن؟ عەبدێکی مکەڕەم، معەزەم، بەڕێز، ڕێزلێگیراو، تایبەتمەند لە عەبدەکانی تر و پێغەمبەران و مەخلوقات جیاوازترە. مەولود بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و کابرا ئەڵێن مەولودی پێغەمبەری خوا، یعنی ئەمە ئەکەم بەخێر لە ڕێی خوا، خۆشەویستی لە دایکبوونی پێغەمبەری خوا. ئەمە یەک مشکلەی تیا نیە. تی حەیوانێک قەرار دابوو کە سەری بڕم لە خۆشەویستی لە ڕێی خوا و خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. ئەصحابی پێغەمبەری ئەمەیان کردووە. سەحابە واتە پێغەمبەری خوا فەرمێت یا رسول الله ئەم باخەی منە صدقة لله ولرسوله. پێغەمبەری خوا نەیفەرموو شیرکی کردووە. ئەی پێغەمبەری خوا ئەم باخی منە صدقە بێ لە ڕێی خوا و لە ڕێی پێغەمبەری خوا. بخاریی حەدیسەکە پێغەمبەری دەستخۆشی لێ کردووە. ئازان خۆشەویستان. ئەم سەحابە بەڕێزە عەفو ئەم کاک مامۆستا ئاریەسە لە حەیاتا ماوە خۆی بۆ باسکردنە ڕۆژانە وتی وەڵاهی چوومە مەجلیسێک لە خەوەکەما پێغەمبەری تیا بوو. کە ڕۆشتم نزیک بوومەوە وتم یا رسول الله حەز ئەکەم لە ئامێزم بگری و لە ئامێزت بگرم دەستی مبارەکە زیارەت کەم. وتی وەڵاهی چۆن ئاواتی دڵم بوو ئاوا هاتە دی. پێغەمبەری خوا لە ئامێزی گرتم، دەستم خستە ناو دەستی پێغەمبەری خوا، دەستیم زیارەت کرد، دەستی هێنا بە سەرما، وتی وەڵاهی مامۆستا خەبەرم بووە ئەو قەسابەی کە بانگم کردبوو بۆ سەربڕینی حەیوانەکەم، وتم دەسم بۆنێکی لێ تێبزانە یا خۆم هەر بۆنی دەسەکەم لەوە چێ ئی خۆم بیان نەفسێنی خۆم بێ. بۆنێکی زۆر خۆش بوو لای خۆم، خێزان هەردی بۆن بۆنی دەستی خۆشە، مناڵەکان جا قەناعەتم نەکرد. وتی وەڵاهی قەسابەکە تەبعەن نە ئەزانێ من خەوی وام بینیوە و نە ئەزانێ من چیشم کردووە. وتی خوا بۆنێکی دەسم کە بزانم بۆنی دەسم خۆشە. وتی بۆنی ئەو بۆنە تا ئێستا نەمبیستووە، ئەو بۆنە لە کوێ بوو، لە کوێ کڕیوتە؟ منیش وتم وەڵاهی نە ئەو بۆنەم هەیە نە کڕیشمە، حاڵ و مەسەلەکە ئاوایە. اللهم صل وسلم وزد وبارك عليك وعلى آلك وأصحابك يا سيدي يا رسول الله. یا ربی خوا لە هەموو لایەکمان خۆش بێ، لە هەموو لایەکمان ڕازی بێ، خوا لە هەموو لایەکمان خۆش بێ، خوا لە باوک و دایکمان خۆش بێ. یا ربی خوا لە دەپاڕێنەوە بە ئیسمی عەزەمی خۆت بە ئیمان و بمان ژێن و بمان برن و زیندوومان کەرەوە، بەو پێغەمبەرە شادمان کە لە خەوا، لە حەیاتە، لە ناو گۆڕە، لە قەبرە، تکامان بۆ بکە، بانگمان بکە، دەرمان نەکە، دەستی مبارەکی بێنێ بە گیانمانە، بە ڕۆحمانە، بە دڵمانە. خوایە بیکەتە شیفای نەخۆشینی ئیمانی و دینی و جەستەیی و زاهیر و باتنمان. خوایە لەبەر خاتری ئەو پێغەمبەرە شیفای هەموو نەخۆشەکانمان بەی، شیفای جەستەی هەموو لایەکمان بەی، شیفای نەخۆشی ئەم مجلیسە بەی، ئەوەی کە لەم مجلیسە نەخۆشە و داوای دوعای خێری کردووە یا ربی خوایە شیفای بۆ بنێرە، یا ربی لەبەر ئەو پێغەمبەرە شیفای بۆ بنێرە، یا ربی خوایە لەبەر خاتری ئەو پێغەمبەرە شیفای بۆ بنێرە، شیفا بۆ هەموو لایەکمان بنێرە، یا ربی خوایە شیفا بۆ نەخۆشی خەستانەکانمان بنێرە، خەستەخانەی هیوا، خەستەخانەی کوردستان بە عام بەگشتی. یا ربی خوای ئەوانەی لە ماڵ و نەخۆشیان هەیە خوای شفای عاجل و پلان بۆ بنێرە. یا ربی خوای دڵی هەموو لایەکمان خۆشکە. یا ربی خوای گیان دڵی هەموو لایەکمان خۆشکە. یا ربی خوای گیان دڵی هەموو لایەکمان خۆشکە. هەر کەسێک لەم مەجلیسا و تەواوی مسلمان ناڕەحەتیە گرفتێکی خوای ئەوەی چارەسەر کە. مناڵ و مناڵ ماڵ و مناڵی هەموو لایەکمان ساڵح کە. یا ربی خوای گیان عشق و ئەوین و محەبەتی خۆت و پێغەمبەر و ئەصحابی و پێغەمبەر و ئەولیا و صالحان لە دڵمانا سابت کە و جێگر کە، بەو محەبەت و ئیمانەوە بژین و برین و زیندوو بینەوە. خوایە ئەم مجلسمان بە پێغەمبەر بگەیەنی، ئەو پێغەمبەرە نازدارە دوعای خێرمان بۆ بکە، تکامان بۆ بکە، ناومان تۆمار کە لەم شەوی جومعە موبارەکە کە خۆی ئەفەرموێ گوێم لێتانە سڵاواتم لەسەر لێدەن، منیش جوابتان ئەدەمەوە. خوایە ئەو پێغەمبەرە جوابمان داتەوە، ناوی خۆمان و باوکمان دایکمان تۆمار کە، لە ڕۆژی قیامەتا بانگمان بکا و دەرمان نەکا. آمين آمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين، والسلام عليكم ورحمة الله وبركاته أجمعين إن شاء الله. مقبول.